بیرەوەرێکی خۆشت بۆ دەجارمەوە مەقالەکی هەیە بەنێوی ئەزمموی شاعریم کە چۆن بۆتە شاعر کوتی لە دانشگای سولەیمانی ئەو مەقالەم خوێندەوە سەلام بەخێرە سەر چاوم ئەویش کوتی کە هاتبوو بەسەد بگەمە ئاخری مەقالەکەی کوتم منە لەسەر گەلەکەم ناکەم ئەوەی کە کوتمە بۆ هەستی خۆمم کتۆ و هەستی دەرونی خۆم و ناڵم وەڵام من بۆ گەلم کتۆ بەڵام بۆ هەستی دەرونی خۆم کتۆ خەڵک بۆ خۆی دەتوانێت خەزاوە لەسەر نووسراوی من بکە لەسەر شعری من بکە کوتی هەرەوەندم زانی کچە کاتە سەر سێن کوتی مامۆستا ئیجازە دەی ماست بکەم میش کوتم فارسیە دەزانی کوتی ناوەڵا کوتم فارس دەڵە کارێ خەیر ڕا ئیستخارە چه حاجەت یعنی کاری خێر سلدانی ناوێ کوتی هەرەوەندم هۆشە بوو کە ئیدی کچە ماچی کردم و کوتی ئیدی کچ بە سەرم گەڕان ئەوەندیان ماسکردن بێهۆش بووم کوتیویش پاشان کە بەئیستا ئەمن دەژۆزنەوە بۆ وەتاغێکی و کوتی ئەگە سەرم هەڵەنا سەعات 12 شەوێ بوو شێرکۆ بێ کەس و چەند شاعر لە دەورم هەڵا بوون و کوتمەرەوە چ ڕووی داوە کوتیاوەڵە مامۆستا ماچباران کرا بێهۆش بووی دوایە کوتی چوین شاممان خوارد و لێوێکمان تەڕ کردەوە و من چوومەوە مزڵەکەم کوتی ژنێکی ئێرانی بوو کوتی مامۆستا نەنووسبووە تا چوومەوە مامۆستا وەڵا چەند کەس پەیوەندیان گرتووە کوتیانە دەبێ حتممە مامۆستا قسەمان دەگەڵ بکە کوتێمیش ژمارەیان کە دابوو زەنگم بۆ لێدان و دیارە کچەکان چاوەڕێ بوون زەنجیان بۆ لێدەم و کە زانیان ئەمن زۆریان پێخۆش بوو یەک دەکوت مامۆستا ئەرە باوەشم گرم بوو یەک دەکوت مامۆستا ئەرێ ئەمن بڵوزێکی ئاوم دەبەرداوە پێت جوان بووم کورە کوتم ڕۆڵە ئەمن بۆ ماچ دەکەن بوو ناچ شێرکۆ بێ کەسی ماچکە ملیەوەندە ئەستوورە خۆش دەکەم.